و ژیان ئاساییترە. تووشبووانی ڕۆماتیزمیش بەهۆی پێشکەوتنی زانست و داهاتنی دەرمانی تازەوە، ئەگەر پابەندی دەرمانەکانیان بن، بەشێکی زۆریان کۆنترۆڵ ئەبن و ژیانێکی باش و ئاساییان ئەبێت و تووشی پەککەوتەیی نابن. هەروەها چارەسەریش بێجگە لە دەرمان چارەسەری تریش پێشکەوتووە. بۆ منە کەسێک جاران کە تووشی پەککەوتنی گورچیلە بووە لەوانەیە دەستیان لێشت و تاوان کۆتایی هات بە بە زەرەرکردن بە دەرمانی کۆنترۆڵکردنی بەرگری کە نەهێڵە بەرگری پەلاماری جەستە بداتەوە ئەتوانین ڕۆماتیزمەکەی کۆنترۆڵ بکەین. دەرمانەکان بەگشتی درێژخان بەشێکی زۆریان درێژخان واتە کەسەکە ئەبێت خۆی ڕابێنێ بەشێکی زۆری کاڵی ڕۆماتیزم تە و دەرمانتەوێ ئەڵێ یعنی دکتۆر من هەتا هەتا هەر دەرمان بخۆم ئەم کۆرۆنا لە ئێستادا ترسناکتر لەوە بڵاوەبێتەوە کە بیری لێیەکەیتەوە. بە پابەندبوونت ژیانی خۆت و خێزانەکەت بپارێزە. حکوومەتی هەرێمی کوردستان، فەرمانگەی میدیا و زانیاری. من ناوم نیاز ئیبراهیم ئیسماعیلە، لێپرسراوی ئەو نەمامگەیەم، ئەو نەمامگەیە سەر بە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێرە، لێرانە دە فەرمانبەرم هەیە، هەموویان خەریجی کشتوکاڵن، ئەندازیاری تێدایە، لێرە تایبەتە بە زیادکردنی گوڵ و نەمام و داری دارستان و هەموو جۆرە بابەتێک. نەمامگەکەمان تایبەتە بە زیادکردنی گوڵ و دار و نەمامی زینە و ئەوانەی تایبەتە بە باخچە و باخچەی قوتابخانەکان و باخچەی ساوایان. لێرانە ئەمە زیادکردنی دەکەین. ئەو نەمامانە لێرە هەر بە خۆمان هەیتمان زیاد دەکەینەوە. چەند بابەتێکی زۆرمان هەیە لێرە ساڵانە دووجار زیادکردن دەکەین لێرانە. ئەو نەمامانە لێرە بەعام ئەو فەرمانبەرانە دێن لە مانگی سێ و لە مانگی دە ئەمە دابەشکردنی دەکەین و زیادکردنی دەکەین. لە مانگی سێ تایبەتە بەو دارانەی دەرەوە وەکو گوڵی باخچە و بیبی ڕۆز و ئەشڕەفی و ئەو جۆرە بابەتانە. لە مانگی دە زیاتر تایبەتە بە گوڵی ژوورەوە ئەوانەی ناو مەرکانن. لە مانگی سێ ئەمە دەست بە زیادکردنی دەکەین وەکو قەڵەم ئەو بابەتانە لێرە کە هەمانە ئەوانی هەمانە لێرە زیادی دەکەین ئەوانی نەشمانە زۆر لە فەرمانبەران دەینن مەسەن وەکو نمونە هەیە مەزرەعی هەیە لۆمان دەینن بابەتی نوێ هەیە لێرەمە زیادی دەکەین و دەچێنین لە مانگی نۆ جیای دەکەینەوە دووبارە دابەشی دەکەینە سەر قوتابخانە و باخچەی منداڵان. لەو نەمامگەیە ڕۆژانە پێویستمان بە 50 هەزار لتر ئاو هەیە، بەڵام لێرە حەوزێکمان هەیە 25 هەزار لتر ئاومان هەیە، دەبی ڕۆژێک نا ڕۆژێک لێرە ئاو بدرێت، ڕۆژی لایەک ئاو بدرێت. هەروها لە ڕووی فەرمانبەرەوە فەرمانبەرم کەمە، چەند ساڵێکە هەر خانەنشین دەبن و کەسی تر نایەتە جێ. سەبارەت بە پاسەوان و کرێکار و ئەوانەشم نییە، هەمووی خانەنشین بوو و کەسی تر نەهاتووەتە شوێنی. سەبارەت بە ئەو مەوادانەی کە لێرە بەکاردێن، مەوادی کیمیاوی ساڵانە پێویستمان پێی هەیە و زۆر پێداویستی لێرە گرینگ هەیە وەکو کیسەی ڕەش و مەرکان و خۆڵ و لیم و قوم و پیتمۆس و. پیرلایت و زۆر بابەتی تکە لێرە پێویستمانە کە ساڵانە لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر داوا دەکەین ئەوانیش بە گوێرەی پێویست لۆمان دابین دەکەن. وەکو هاوکاری تەنیا بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر یارمەتی ئێمە دەدات لەگەڵ ڕێکخراوی جی ئای زێدی ئەڵمانی چەند ساڵێک پێش ئێستا هات زۆر یارمەتی ئێرەی دا و هیچ ڕێکخراوەکی تکا لایەنێکی تکا هاوکارمان نییە. وەکو ترسناکی لێرە ترسناکی زۆر هەیە مەسەن وەکو مارە دووپشکە لێرە زۆر جار لێرە بەر دەبینەوە لە کاتی کارکردن لە کاتی داربڕینی دارمان بەسەردا بەردەبتەوە زۆر لێرە تووشی فەقەڕاتی بنە لە کاتی ئیشکردن خطوراتی هەیە لێرە سەبارەت بە نەسریەش لێرە نەسریەکەمان بەو دەرەجەی نییە پێداویستیەکانی ئێرە هەموو دابین بکات ئەو پێداویستیانی کە لێرە پێویستمان پێرە بە گوێرەی توانا هەتا حەدەکی داوا لە بەڕێوەبەراتی گشتی پەروەردەی هەولێر دەکەین لۆمان دابین دەکەن لێرانە بەس وەکو نەسرێ لێرە نەسرەکەمان کەمە ناتوانانی هەموو پێداویستەکانی ئێرە دابین بکات وەکو وەزارەتی کشتتوکاڵ لۆ ئەو شتانە داوامان نەکرد بەس تەنیا ئەمە دارمان لەوێ داری دارستان کە ساڵانە 5هزارە دههزارە سەبر سەبرە ساڵانی پێشتر باشتر بوو بەس ئێستا زۆر کەم بوویتەوە لەبەرەوەی ئەوانیش کرێکاریان کەم بووە هەموو ساڵان مەبلەغێک دار داوا دەکەین لە وەزە لە ڕێگای وەزارەت لۆمان دابین دەکەن ئەوە دوو ساڵە کراوە بە پارە ناتوانین داری دارستانیش وەربگرین. ئەو بەشە تایبەتە بە زیادکردنی ئەم جۆرە نەمامەی کە لێرە لێرانە زۆربەی بابەتەکان لێرە قەلەم دەکەین لە مانگی سێ لە پازدەی دوو هەیانە لە مانگی سێ ڕا دەست پێ دەکەین بە زیادکردنی لێرە قەلەمی دەکەین خۆرەکە دەبی جیاواز بی لەگەڵ خۆڵەکانی تکە تێکەڵە بی دوو قوم لمەک لۆ زیادکردنی قەلەمەکان لۆ گواستنەوەی دەبێ دوو لم قومەک بێت لەبەرئەوەی هەتا ئاوی ڕانەگری ئەگەر ئەو ئاوەی ڕابگری بۆگەنی دەکا ئاودانیش لێرە بەخۆم سەرپەرشتی ئێرە دەکەم نابی ئاودان زۆر بێت لەبەر ئاودان زۆر بکرێت هەمووی بۆگەنی دەبێت زۆر بابەت لێرە هەیە کە پێویستیان بە ئاودانی زۆر زۆر کەمە هەندێکیان ئاودانیان زۆر دەوێت ئەوجا ئەوانە لێرە دەبی جیا بکرێتەوە هەر بە شەو تایبەتە بە شوێنی ئاودانی خۆی. شێوازێکی ترمان هەیە لە زیادکردن ئەویش شێوازی لەناو ئاودانانە زیاتر ئەو نەمامانەیە کە متسەلیقن زۆر زۆر سەرکەوتووە ڕێگایەکی زۆر زۆر باشە لەناو ئاودانێن پێویستە ڕۆژانە ئاوەکەی بگۆڕدرێت یان دوو ڕۆژ جارێک چەند زوو زوو ئاوەکەی بگۆڕدرێت باشترە لەبەر ئەوەی ئاوەکەی تاخیر بکرێت نەگۆڕێت بۆگەنی دەبی و سەرکەوتوو نابی. چەند جۆرێک هەیە لەو جۆرەشمان ئەوە جلد نەمرە ئەوە زۆر زۆر چاکە لەناو ئاو زیادکردن ئەوەشیان فیلە دەندەڕۆنە زۆربەی ئەوانەی متەسەلیقن زیاتر لەناو ئاو باشتر سەرکەوتوترن لەوانەی کە لە ماڵەوەن زیاتر ئافرەتەکان ئەو ڕێگایەکی زۆر زۆر سەرکەوتوو ئاسانە بێ کێشەترە ڕێنمام هەیە بۆ ئەو قوتابخانەی کە سەردانمان دەکەن یان ئەو مامۆستایانە و بەڕێوبەرانە یان یادگەدەرەکان کە دێن سەردانمان دەکەن زۆر جار گوری لێرە دەبەن ساڵی داهاتوو دێنەوە دووبارە هەموو ئیشت بووە ڕێنماییان دەکەم کە ئاودانی زۆر نەکەن ئاودانی زۆر دەبێتە هۆی بۆگەنی بوونیان زۆر جارێ زۆر ئاو دەدەن زۆر جاریش هەیە بە هەفتە ئاو نادەن یان لە شوێنێکی وا دادەنێن ئەوانە زیاتر ئی ژوورەوەن ڕووناکی باش بیتن هەوای کراوەی هەبی هەوا گۆرچی هەبی شوێنەکە و ڕووناکیش بی نەک نابی ڕاستەوخۆ تیشکی ڕۆژی پێ بکەوێ لەبەرئەوەی دەیسوتێنی. ئەو قوتابخانانە دێن زۆربەی کات مەرکانەکانی ساڵی پار دێنن لێرە. دیسان لۆیان تێ دەکەین لەبەر هەموو ساڵی ئیشی دەکەن. ئە زۆر جارێ نازانن یان ئەمە لێرە کە دێنە ئێرە هەموو ڕێمایەکیان دەدەینێ ئاوی ئەوها بدە شێوە بەخێوکردنی ئەوهایە چەند ڕۆژ جارێک ئاو بدەی زۆر جار مامۆستاکان دەکەنە ئیهمال یان ئاو نادەن یان زیاد ئاو دەدەن کێشیان لۆ دروست دەبی و ئیشک دەبی ناتان بەخێو بکەن لێرە. دووبارە جەخت لەسەر ئەوە دەکەمەوە کە ئەوانەی کە لە ناو ئاو زیاد دەکرێن دەبی زوو زوو ئاوەکانیان بگۆڕێن ئێستا لۆ نموونە ئەوە بە دوو مانگی ڕەگی دەردەکا. هەیە ئەوەنەیان ئەوە لەوانەیە بە سێ مانگی زیاتر یان هەندەک کەمتر ڕەگی دەردەکا چەند زوو ئاوەکەی بگۆڕی باشترە لە کاتی چاندنیش کە ئەوە ڕەگی کرد چەند ڕەگی زیاتر بکا باشترە مەسەلەن وەکو نمونە ئەگەر لە مانگی شەش ئەتوو لەناو ئاوێتنا لۆ مانگی هەشت ئەگەر گەرما بوو نەیچێنی باشترە نەیهاوێ ناو خۆڵ یان پیتمۆس یان ئەگەر گەیشتە مانگی یەک و دوو زانیت ڕەگی کردی لێی گەڕێ هەتا مانگی سێ وا باشترە تاخیری کەی لەناو ئاو بمینێتەوە باشترە نەک لە کاتی زستان یان لە کاتی گەرمەکان بیچێنی لەبەرئەوەی لێت دەفەوتێ. ڕێگایەکی ترمان هەیە لۆ زیادکردن پێی دەلێن تەرقیت هەوایی یان گۆشەی هەوایی یان قەلەم هەوایی ئەو ڕێگایە زۆر زۆر سەرکەوتوو و ناجحە لێرەدا بە کورتی باسی دەکەم نمونە ئەوە قەدی دارەکەیە بە تایبەتی دوو ئەو دارانی کە بەبەرن زۆر زۆر باش سەرکەوتووە لێرە دەبڕین ئەو پێستەی ئەوەندە لێ دەکەینەوە سپی دەکەین و جوان خاوێنی دەکەینەوە بە لایۆنەکی یان بە شتێکی قەپاتی دەکەین و پیتمۆسی تێ دەکەین جوان دەیبەستین پاش دوو مانگ یان زیاتر جارۆیە کەمتر ڕەگی دروست دەکە ئەو خوارە لێرە دەڕوا هیچ کێشەی نییەوە ئیشی خۆی دەکات لێرە لێرەش ڕەگەکە دروست دەبی وەکو ئەوەی بەس وا پێویستە زوو زوو سەیری بکەین کە بزانین نەخۆ نەوەک ئیشک بیت بە دەرزی ئاوی تێ دەکرێت پاش دوو مانگی لێرە دەبڕدرێ و لالونەکەی بە سەبری لێ دەکرێتەوە دەهاوێنە ناو مەرکانشکا دەبتە نەمامێکی سەربەخۆ لێرەش لقی نوێ دەداتەوە ڕێگایەکی زۆر زۆر سەرکەوتوو و ناجحە. پێویستە ئەو زەلانە کە هەموو لایلۆنە بکرێتە خانووی پلاستیکی لۆمە زۆر زۆر باشترە هەم لە گەرما هەم لە سەرما ئێستا ئەوانە لایلۆنن لە مانگی 11 دەبی ئەمە لە مانگی 11 ئەو خامانە لابەین دووبارە لە مانگی پێنج دیسان پێیان دادەینەوە ئەو کارێکی بڕێک زەحمەتە و ئیشەکانمان تاخیرتر دەکات. لێرە مەسەلەن ئەو لالۆنانە پێویستە دووبارە بکڕدرێ و دووبارە کون دەبی و بەسەردا دەین و یعنی کێشەی زۆرترە ئەگەر بکرێتە خانووی پلاستیکی زۆر زۆر مەزبووتر و ڕێکتر و ئیشەکان جوانتر بەڕێوە دەچی. ئەگەر بێت و ئەو داواکاریانەمان لۆ دابین بکەن یان ئەو زەلانەمان لۆ چاکەن بەرهەممان زۆر زۆر زیاتر دەبی نمونە لێرە ئەو مەکتەبانەی دێن کە لێرە ئەرشای دەبەن نسبەتەکی دیاریکراوە ئەگەر ئەو شتانە دابین بکرێت نسبەتەکی زۆر زۆر زیاتر لێرە ئیسفادە دەکەن وەکو نمونە ئەگەر زەلێتکە دروست بکرێت لێرە لۆمە زۆر بەرهەممان زیاتر دەبی دەتوانین زیاتر بدەین هەر قوتابخانە کە دێتە ئێرە گوری ژوورەوە دەتوانین دە مەرکانی بدەینێ دە گوڕی لۆ دابین بکەین هەندێک جار زیاتری دەدەینێ ئەگەر مەرکانی زیاتر بینی وەکو داریش داری دارستان و گوڵی باخچە و ئەوانە ئەمە دارەکان کە لە وەزارەتی کشتتوکاڵمان دەینا ئێستا ئەو دارانە نەما ناتوانین بینین بەس وەکو گوڵەباخ و بیبی ڕۆز و ئەشرەفی و هەندێک بابەتی تکە ئەگەر ئەمە یارمەتیمان زیاتر بدرێ ئەمەش دەتوانین یارمەتی قوتابخانەکان زیاتر بدەین وەکو نمونە ئێستەمە دیدۆنیا وەکو نمونە وەرگین تۆی دیدۆنیا یەک جار کڕیمان زۆربەی کاتەکان دەچین لە زیەکانی تکە خڕ دەکەینەوە یان یەک بە خۆم دەچم لە زێیەکی دەگەڕێم مەسەن وەکو نمونە لە دەرکەی دەم تۆیەکەی لێ دەگرم یان لە زێ لە مەزرەعەکی دەبینم تۆیەکەی لێ وەردەگرین و لێرە دەچێنین و دابەش دەکەینە سەر قوتابخانەکان هەر قوتابخانەی لێرە بیستی دەدەینێ مەسەن وەکو نمونە ڕێژە وەرگرین قوتابخانە وەکو دیدۆنیا ئەوانی سیاجی. 20 دەدەینێ، 30 دەدەینێ، 40 هەتا 50. زۆر قوتابخانە هەیە نوێیە تازە دروست کرایە پێویستی بە 200 300 هەتا 500 ئەو دیدۆنیایانە هەیە وەکو سیاز لۆ قوتابخانەکان. ئەگەر ئەمە یارمەتیمان بدرێ یانی هاوکاریمان بکرێ دەتوانین زیاتر زۆرترین قوتابخانە یارمەتی بدەین ئیسفادە زیاتر لەمە بکەن. ئەو بەشەشە تایبەتە بە زیادکردنی گوڵی ژوورەوە، نەمامی سێبەر، زینە. لێرەدا پێویستمان بە چییە؟ پێویستمان بە قوم و لمە. دوو قوم لمێک، لەبەر ئەوەی لە کاتی قەلەمکردن دەبێت قومی زیاتر بی وەبی ئەو ئاوە ڕانەوەستی، ئەگەر ڕاوەستی ئەوانە بۆگەنی دەکات. لێرە ئەوە لە مانگی سێ دەستمان پێکردیە بە زیادکردنی ئەوانە کە بە قەلەم بووەوە، ئێستا هەموو زیادی کردی، هەموو سەرکەوتوو بووە. لە مانگی پاش پازدەی نۆ دەتوانین ئەو نەمامانە کە نەزاعەتی نایە بیگوازینەوە ناو مەرکانی. دە ڕۆژێکی پێ دەچی دەتوانین دابەشکەین بەسەر قوتابخانەکان. خۆی لە مانگی سێوە باشترین کاتە لۆ زیادکردنی زۆربەی نەمامەکان. مانگی نۆ پاش پازدەی نۆ دەتوانی ئەو کاتیش، بەڵام مانگی سێ زۆر زۆر سەرکەوتووترە. لە کاتی دەرهینانی بڕەک خۆڵەکە تەڕبی باشترە. ئێستا لەبەر ئەوەی کاتەکە گونجاوە هەوا بە ڕەگەکەشی بکەوی کێشەی نییە، بەڵام لە مانگی یەک و دوو لە کاتی زستان نابی هەوا بەر ڕەگەکەی بکەوێ و لە مانگی هەفت و هەشت ئەو کاتیش نابی هەوای پێ بکەوی لەبەرەوەی وشک دەبێت. ئێستا باشترین کاتە لۆ گواستنەوە و قەلەمکردن و زیادکردن. ئەو خۆڵەشیان کە لە مەرکانی دەکەین جیا لەگەر قەڵەمەکەی ئەوە دەبی دوولم بی لەگەر قومەچی لەگەر پەینی ئاژەڵی یاخود دەتوانی NPK بەکاربهێنی. NPK بەکاربهێنی 15 ڕۆژ جارێک باشە، مڵاکێکی چای لە ناو دوو لتر ئاو لە 15 ڕۆژ زیاتر بی باشترە نەک کەمتر بی، لەبەرەوەی دەیسوتێنی ڕێژەکەی زۆر بێ. بەو شێوەیە دە ڕۆژێک بەجێ دێلین و دابەشی دەکەینە سەر قوتابخانەکە. ئەو بەشەشمان هەیە لێرە تایبەتە بە مەرکان، مەرکانی فخاریمان هەیە و مەرکانی پلاستیکمان هەیە. لێرە زیاتری ئەمە ئیشی لەسەر مەرکانی پلاستیک دەکەین و لێرە باشترە و سوکترە لە کاتی هەڵگرتن و گواستنەوەوانە. لێرە ئەو مەرکانانە ئەگەر نەقس بکا کەم بکا داوا کتابی دەکەین لۆ بەڕێوەبەراتی گشتی پەروەردەی هەولێر مەرکانەکانمان لۆ دابین دەکەن. بەشێکی ترمان هەیە هەندێک لە فەرمانبەرەکان یان مامۆستایەکان ئەوانکانی ئەوانی کە برادەرمانن مەسەلەن زۆر جار لە کن مەشتەلەکان مەرکان فڕە دەدرێ، مەشتەلەکان پێویستیان پێ نابی لێرە خڕ دەکەنەوە لۆمان دێنن هاوکاریمان دەکەن، هەم مۆزەفی خۆمان مامۆستا بەڕێوەبەر بۆ ئەسڵێ برادەرایەتیەوە یان جار زۆر جار هەیە تەلەفۆن دەکەن درێن لە فڵانە شوێن هەندێک مەرکان فڕە دراوە دەچین دێنین و لێرە ئیسفادە لێ دەکەین. لە هەر تەمەنێکدایت و هەر ڕەگەزێکیت پابەندی ڕێنماییەکان بە. چونکە کۆرۆنا بۆ هەموو تەمەن و ڕەگەزێک جێگەی مەترسییە. حکوومەتی هەرێمی کوردستان، فەرمانگەی میدیا و زانیاری.